وإذ قال لقمان لابنه یا بنی لا تشرک باللە. لوقمانی حەکیم بە کوڕەکەی فەرمی کوڕم نەسیحەتت ئەکەم، وهو یعظه یا بنی لا تشرک باللە، ئامان کوڕەکەم نەکەی لە ژیانی خۆتا شەریک بۆ خوای پەروەردگار بڕیار بدەی. برا بەڕێزەکەم باشە ئەم کوڕەی لوقمانی حەکیم بتێکی داناوە بیپەرستێ؟ نەخێر. پێغەمبەرێکی داناوە بیپەرستێ؟ باوک خۆی داناوە بیپەرستێ؟ نەخێر. مەبەستی پێی ئەوەیە سوێن بە غەیری خوا نەخۆی، داوا لە غەیری خوا نەکەی، ئیعتیقادت بە غەیری خوا نەبێ کە ئیسفادە و زەرەر و زیانت پێگەیەنێ و مەنفەعەتت پێگەیەنێ. ئامان ئاگەدار بە، ان الشرک لظلم عظیم. بەڕاستی شەریک دانان بۆ خوای پەروەردگار زوڵمێکی زۆر زۆر گەورەیە بۆیە ئاگەدار بە لە ژیانی خۆتا کوڕەکەم نەکەی شەریک بۆ خوای پەروەردگار بڕیار بدەی برا بەڕێزەکەم بۆ سەرت لێ شێواوە لە دوای ئەم وتارەوە ئەم گوێبیستی ئەم قسانەوە بۆ سەرت لێ شێواوە ئێ خۆ من ئەمە قسەی من نییە پێت ناڵێم وەرە شوێن مەنهەج ڕێبازەکەی من بکەوە ئەڵێم شوێن ڕێبازەکەی پێغەمبەری خوا بکەوە. بابە شوێن من مەکەوە، شوێن دکتۆر فڵان کەس مەکەوە، شوێن مەلا فڵان کەس مەکەوە، شوێن شێخ فڵان کەس مەکەوە، شوێن خەلیفە فڵان کەس مەکەوە، شوێن فڵانە عالم مەکەوە، وات پێ ناڵێم، ئەڵێم شوێن پێغەمبەری خوا بکەوە، شوێن ئیمامی عومەر بکەوە، شوێن سەحابەکان بکەوە، تۆ لەو گروپە ئەبی کە ڕزگار بووی.